ڕێگەی مەرزی نێودەوڵەتی پەرۆزخان ڕێگەیەکی بازرگانی گرنگە. ڕۆژانە هەزاران شۆفێر لە سنووری ئیدارەی گەرمیان و ناوچە جاجیەکانی هەرێمی کوردستان و کۆماری ئیسلامئێران هاتوچۆی پێدا دەکەن. بەڵام چاڵوچۆڵی و خراپی ڕێگاوبانەکان بۆتە هۆکاری بێزاری شۆفێران. شۆفێران داواکارن کە حکوومەتی هەرێمی کوردستان پلانی هەبێ بۆ چاکردنی ئەو ڕێگەیە. یەک ساڵ تا حملی گرم ئەم جادێ وڵایەژی چاکێکەن بەس ئاتایسە دەنگی نییە. وڵای داهاتی هەیە بەڵام حکوومەتیش ناگەم و خەڵک عالێم خۆم بارم بار دەچم گومرگ یەکەم گومرکە فافۆن تەنی 250,000 گومرکەیە دی گشتەنیە وەڵایم پارەکشی بوو کەس نازانی بۆ کوێڕۆ هەر ئەڵێن پارەیش نییە ئەوش ڕێگەمانە ڕێگەمان زۆر ناخۆشە بەڕاستی ئەم مەسافە نۆژەنکردنەوەی گەرەکە بەڵێ نۆژەنکردنەوە مە دوو ساڵە سێ ساڵە تەقریبەن دروست کریاوەم جادا نۆژەنکردنەوەی گەرەکە جاداکە ازدیحامێکی زۆری لەسەر یعنی لە جاتی ڕۆژی 100 سیارێ بەسەرا بڕوە لە سەعاتێکە 1000 سیارێ بەسەرا ڕوە بارەکانیش قورسە باری قورسی لێیە بارەکان زۆر قورسە بەڕێوەبەری ڕێگاوبانی گەرمیان دەڵێت بە شن قۆناغێک کار لەو ڕێگەیەدا کراوە بەڵام لە ساڵی 2014ەوە ئەگەر چی چاکردنی تەواوی ڕێگاکە یەکێک بووە لە پلانەکانی وەزارەتەکەیان و بەڕێوەبەرەتیەکەیان بەڵام تاوەکو ئێستا تەواو نەکراوە ئەو پرۆژە بە چەند قۆناغێک لەلایەن وەزارەتی ئاوەدانکردنەوە ئیشی لێکراوە قۆناغی یەکەمیان لە کەلارەوە بۆ گردە گۆزینە بووە لەسەر بودجێی وەبەرهێنانی وەزارەتی ئاوەدانکرا ئەو کرا بە دووساید و لە ئێستادا گرفتێکی ئەوتۆی نییە و بەشەکەی تریشی لە گردە گۆزینەوە بۆ ئەو دیوی سیروان دو سایدی دووەم یاخود پردی دووەمی گردەگۆزینە لەسەر بودجەی بژانەوەی گەرمیان لە ئێستادا لە بواری جێبەجێکردنایە و سەبارەت بەو پرۆژە یەکێ بۆ لە پرۆژە پێشنیارەکانی وەزارەتی ئاوەدانکردنەوە بەڕێوەبەرایەتیمان بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی گەرمیان بۆ ساڵی 2014 بەڵام بەهۆی قەیرانی داراییەوە کاری تێدا ناکرێت هەمیشە بەرپرسانی کۆماری ئیسلامی ئێران و هاوکات بەرپرسانی سنووری ئیداریی گەرمیان جەخت لەسەر ئەوە دەکرەوە کە زۆرترین قەبارەی بازرگانی لە نێوان هەرێم و کۆماری ئیسلامی ئێران لە ڕێگەی مەرزی نێودەوڵەتی پەرۆزخانەوەیە بەڵام تا ئێستا کارێک نەکراوە بۆ ئەوە هیچ نەبێ لە داهاتی ئەو مەرزەیە ڕێگاکەی چاک بکرێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان